دەم باش تەماشاوانێ نیژا gelekî bi xêr bername xwe bername mayekî xelîk tawêrê îro arîşeyên herêmê û Bexda li hember hikûmeta dahatiya Iraqê. Bêguman Heyder Ebadî hatiye raspardin ji bo pêkînana kabîna dahatiya hikûmeta Herêma Kurdistanê. Ku bêguman temaşevanên hêja mijara serokwezîrên dahatiyên Iraqê êkê ji girêkên herî asê bû di nava prosesa siyasî û îdarekirina Iraqê de. Ev evê hate yeklayîkirin serencam Heyder Ebadî ku yek ji bo serkirdên lîsta dewleta yasa hate raspardin ji aliyê lîsta Hevpeymaniya Nîştîmaniya Şîeyan ve ji bo ku hikûmetê pêk bîne. Bêguman Serokkomarê Iraqê jî ev tebin qebûl kir. Di heman dem de piştgiriyeke nêvdewletî jî hebû. Îranê jî te qebûl kir, Amerîka jî te qebûl kir. Wek ku dibêjin ku Îran û Amerîka du welatin zortirîn hejmûn û heymena wan li ser Iraqê prosesa siyasî li vî welatî heye. Her duka jî piştevaniya vî kandîdê kir. Lê pirseka dî ya giring, gelo ev kandîde heya çendê dikare îradaya wê wisa heye, heya çendê li bêrê xewan xwediyê siyasetekê wisa bûye ku bikaribe arîşên navbera herêmê û Bexda çareser bike. Arîşên navbera herêmê Bexda gelekê ji wan madên destûrî ye, bo nimûne madda 140. Mesela pêşmerge, teslîhkirin û dabînkirina budce bo pêşmerge. Di heman dem de pirsa neft û gazê û gelek pirsên din jî. Gelo ev ê hikûmeta dahatî îradeyekê wisa heye bikaribe Ew kêşên ku Nûrî Malikî, ew arîşên ku Nûrî Malikî li du kabînên xwe de dirêj kirî û îrada çareserkirinê nebûye, ev îrada çareserkirinê hebe, pêwîst e çi bête kirin di vî çarçovî de. Bale berzan kêşekanî nêwan Herêm û Bexda li berdem hikûmetî dahatû Îraqê de. Bêguman kandîdek bêcge li Malikî, ciya li Malikî, rast pê dirabû pêkênanê hikûmeta ku hemû tan nagadarin Heyder Ebadî ye. Aya Em pêkênanê hikûmetî dahatûyî, bi taybetî lew kêşmekî derbasbûn, lew kêşmek kêşmane û lew hemû tecrûbaneyî ke pêştir hebûwe li beynî Hewlêr û Bexda. Aya îradeyek heye ke fiilen kêşekanî Îraq, kêşekanî herêmî Bexda çareser bikirê? Li me erkî serkirdayetî siyasî Kurdistan, erkî hêze birawekan ke li parlemanî Îraq de nifûsyan heye, endamyan heye, hêze kurdiyakan ke pênc hêzî serekî ne. ئایا بەڕای ئێوە تا چەند ئەرک ئەکەوێتە سەر شانی ئەمانەش کە فعلەن بە بەرنامەیەکی هاوبەش، بە ستراتیجێکی هاوبەش بچنە بەغدا کە فعلەن لەسەر پرسە کوردستانیەکان، لەسەر کێشە ئەساسیەکان لەوێ لەگەل حکوومەتی داهاتووی ئیراق ڕێ بکەون بۆی کێشەکان چارەسەر بکا؟ پێتان وانیە بەشێک بۆ ئەوەی ئەگەرێتەوە کە کورد دەبێ لەمەودوا خەوەن بەرنامەیەکی موشتەرەک بێ ئان وەکوو جاران هەرێ بخۆی بڕوا بەڕێیەوە؟ بەرحاڵ ئیرادەی چارەسەرکردنی ئەم کێشەکان تا چەند لە هەگبەی حکوومەتی داهاتوو هەیە؟ یەکەم پەیوەندیش ئارام لە هەولێر. کاکە ئەو کاتت باش. سەر چاوم. بەڕێزی کاکە وەڵای بەڕێی خۆم بەڕێی هاوڵاتی ئەگەر بێت و کوردی خۆمان هەموومان یەک هەڵوێست بین هەموومان یەک دەنگ بین هەموومان یانی یەک بین لۆ چارەسەرکردنەکانی ئەو کێشانەی کەوا کورد هەیتی چونکە ئێستا یانی لەکەم لەکەم لەعزەوە خۆمان یەکلایی کەینەوە لەگەڵ بەغدا ئەو بە تەئکید شتەکان چارەسەرەبی بەڵام ئەگەر هەر بێت و هەر قسە کردن بین و هەر بڵێن کاکە بەسەر چاوان و چارەسەر یەکەین و هەر ئەو بەڵێنانە نەبی نەخێر ئەوە نابێت یانی ئەو گەمە پێکردنە بە کوردی بە کوردی یانی ئەوە چەند ساڵە ئەوان بە وعد بەما دەن کاکە ئەوە چارەسەرەکەین ئەو ئەو مادان دەستوری هەیە چارەسەرەکەین کەچی دوایش هیچ وسادێش نابی یانی هەمووی هەمووی هەم بوون تەنها بەڵێنەکانە تا ئەو بەڵێنە نوری مالکی بێ مەیدا تا ئەو بەڵێنە ئەوە چەند مانگە و معاش بڕا خەڵک گەز یانی قەیرانی دارایی دروست بووە تا یانی وەرە گەنجێک ناتوانێت ئیشێکی بکە وەرە کەس کۆر هەر هیچ نەمایە نە نازانین چ بکەین یانی خەڵک سەری لێشای نازانین چ بکەین لەگەڵ قەیرانی دارایی هەر کەسێک هیچ نەمایە لەگەڵ ئەو قەیرانی دارایی بەردەوام بین یانی معاش خۆ ئێستا 70 ڕۆژ بەردەوام یانی چاوەڕان کە تا 70 ڕۆژ 80 ئەو تەئکیدم ئەو جارێک تۆ 80 ڕۆژ یانی ئێستا کەنجی نەما چاوەڕان یەک معاشی هاوکار لە کەرکووکەوە فەرموو کاک هاوکار. چۆنی بەڕێزە؟ گەلێک سپاس. بەڵێ فەرموو. بەڵێ بەڵێ فەرموو. چۆنی بەڕێزم باشی؟ زۆر سپاس. دەنگی تەلەڤزیۆنەکە ئەگەر کز کەی بەڵێ فەرموو. بە بۆنەی ئەوەی کە نوری مالکیان لاداوە لەسەر حوکم، حەیدەرئابادی هاتووتە سەر حوکم وەنیە؟ بەڵێ. تەوەرەکە لەسەر ئەوەیە کێشەکانی هەولێر و بەغدا. بەڵێ. ئایا حەیدەر عەبادی ئەتوانێ ئەم کێشانەی هەولێر چارەسەر کا و باشترە بێ؟ بەڵام ئێرە شتێک هەیە، ئێمە کێشەمان لەگەڵ نوری مالکیا نییە بەڕێزم. ئێمە پێش ئەوەی نوری مالکی بێتە سەر حوکم کێشەمان لەگەڵ ئەیاد عەلاوی هەبوو، لەگەڵ ئوسامە نەجەفی هەمان بوو، لەگەڵ مەشعان جبوری هەمان بوو، بەڵام خۆ کێشەکەمان لەگەڵ نوری مالکی نییە. پاش نوری مالکی خۆ مادەی 105 هەر جێبەجێ نەبوو. بەڵام ئێستا کە نوری مالکی لەسەر حوکم بوو، با بڵێین کە ئێستا لادراوە، بە شێوەیەکی ڕەسمیش لانەدراوە ئێستا، کێشەکان زیاتر بوون. بەڵام من پێشم وایە کە نوری مالکیش لابچێ، کێشەکانی کورد هەر ئەمێنێ، وەکوو مادەی 140، وەکوو کێشەی بودجە. وەکو کێشەی ئەم عارەبە هاوردانە هێشتا نەڕوونەوە، خۆ نوری مالکی کێشەی ئەوەی نەبوو ئەم عارەبانە بڕۆنەوە، بەڵام ئەمانە بۆ ناڕۆنەوە، خۆ ئەمانە خەتای کوردن ئەم عارەبە دازانانی کە. بەڵێ بەڵێ کێمانە گەلە؟ ڕۆستەم شنگالی دۆکێت گەرمە کاک ڕۆستەم؟ سوپاس کاک هەڵگە چۆنی بەڕێ؟ گەلێک سوپاس کاک ڕۆستەم. سەیدای بەرێز ئەو ئەو پەیوەندی ناوبەینا بەغدا و هەولێر ئەوە چەند سالە بۆ ئالۆز دەڕوا نەتیجی چی نەتیجە ئێمە هەر بەڕەئی من هەر پێکهاتنەک هەر ئتیفاقە ناوبەین هەولێر بەغدا بێ دەبێ ئاستی دوەلی یانی شەهدە بێ لەسەر ئەو ئتیفاقە ئەو دەموچاوی گوهرین مالکی بۆ حەیدەر عەبادی زۆر زۆر زرونی نیە ئەو نەهجی بەغدا هەر وایە دەبێ UN بێ دەولەتی گەورە لەسەر ئەو ئتیفاق لەسەر هەر گفتوگۆک هەبێ ناوبەینی بەغدا و هەولێر ئەو ئەو لەسەر دەستی ئەو دەولەتی گەورە من وەکو UN وەکو ئەمریکا وەکو غێر ئەمریکا هەکە ئەوە نەبێ خلال چار مانگ سێ مانگ شەش مانگ چ اتفاق هەبوو چ پێکهاتنەک هەبوو گفتوگۆک هەبوو بەرو فەشەل دەڕوا بەڕەئی من ئەوەیە دەبێ کورد ئەو جارە وریا بن کورد جارە شەهرە بین یەعنی یەعنی نە بەخۆ بەخۆ بتنێ اتفاقی لەگەل بەغدا بکەن بەڕەئی من ئەوەیە. بەڵێ کێمان لەگەلە؟ خەڵات زاخۆت گەرمەیە؟ ئەلۆ. بەلێ کەرم کە. ئەم دەمێ باش کاک هەیبان. باشتر بۆ تە کەرم کە. باش کاک هەیبان دیتا من یانی نە حەیدەر عەبادی و نە ئیبراهیم جەعفەری و نە مالکی هیچ جارێکی بۆیش هەوی ساش سەریش هەلی نەگرێ کو بشێ تەمامی مافێ مە کوردا بدنێ ئەنی من چ هێڤی و ئومێد نە حەیدەر عەبادی هەیە نە مالکی هەیە کو بشێ کوردا مافی کوردا بدەی یعنی دید من ئەف حەلا وێ گاوێ یا زێرین کەتیە دەست مە کوردا یعنی چ جارە دەست مە ناکەوت یا وێ نوگەدا ئەم یەکڕیزیا ملەتێ خۆ پارێزی کوردستانێ کوردستانێک ئە سەربەخۆ بێت نە ئەم ئەم سەبەب بچن شەری سەر بودجەی هەرێمێ بکەین یان یەک بچێت یان هەر بابەتێکی دیکە یعنی ئەv ئەv دەلیلای کازیرونە کەتیە دەست مە ئەم هەمی ناوچێت خوێندا برای بن دەستت حک مادفە بچن دەربخین و و تێک دەنگ و ئێک ڕێز بەرگریش دی ملەتی بکەن یعنی نە باوەری هیچ کەسێکی عەرەبی نە مافێ مە کوردا بدێ و زۆر سپاس. بەڵێ کێ لەگەلمانە؟ بەڵێ بەرزان هەندێک دەبێژن مە بواری کەسێ نینە کول بەغدا بێگومان جەعفەری هەبوو عەلاوی هەبوو ئەڤە نوری مالیکی هەیە عەبادیش هەیە هەندێک هزر دەکەن کو ئەڤ لە ئیراقێ دقەومە ئەف ئارێشێن ئەڤ گرێدای سیستەم و عەقڵیەتێ نەتەوێ بەرامبەرە بێ جا ئەو نەتەوە چ شیعە بن چ سوننە بن کول دێر زەمان ئەوان نەڤیایە کوردان مافێ کوردان هەبوونا کوردان لە ئیراقێ وەکێ نەتەوەیەک قبوول بکەن. ئاخە کوردان چارچووێ ئاخە ڕاستەقینەیا کوردان لە باشوورێ کوردستانێ کول هەموو بەڵگەنامێن دیروکیدا هاتیە تەسبیتکرن چیایە حەمرین و حەتا کیڤەیە ناهێل نەڤێت قبوول بکەن. خەلیک دبێژە ئەڤا لە ئیراقێ دەم و چاڤ گوهرینە هیچی تر. لەبەر ئەو هەمووش دایبوویە عەقڵیەتەکێ و بۆچوونەکێ توندڕەوە نەتەوەی و مەزهەبینە لە هەمبەر کوردان کە قبوول ناکەن. لە دنهادا کورد جی ک ئیراقێ خودی هێزن، خودی ئیرادەنە، ئاخ دە دەستێ وان دایە دە پرۆسێسا سیاسیا ئیراقێدا بەشدارەکێ فەعالن، پشتگیریەکا هەری قوەت یا نێڤ دەولەتی هەیە. گەلو ئەڤێ هندێ ناینە کو ئەو حکوومەتا نها ببێت کو فعلەن ژ شاشتیێن بەرێ دەرسان وەربگریت و و پێتر ئەو کێشێن زەق کو بوونە سەدەمێ دنهادا سێبەشبوونا ئیراقێ چارەسەر بکەن. شیروان لە هەولێرەوە. ئەلۆ چۆنی باشی؟ سەرچاو. دەست خۆشی و بەرنامە یەکەم. بەڵێ فەرموو سپاس. وە پیرۆزبایی ئەو سەرکەوتنە لە هەموو گەلی کورد دەکەم ئەو سەرکەوتنە لە بۆ هەموو گەلی کورد بوو و سپاس وڵاتانی ئەوروپی دەکەین ئەمریکا بەریتانیا فەرەنسا کە دەستخۆشیان دەکەین پشتگیریان لە کورد کرد تا ئێستا گەلی کورد بێکەس بوو و سپاسی هەڵوێستی دەستخۆشی لە هەموو پێشمەرگان دەکەین. وە سوپاسی هەڵوێستی سەرۆک بارزانی دەکەین بەڕاستی سەلماندی کەوا خەمخۆری ئەو مللەتەیە. بەس یەک داواکاریم لە جەنابی سەرۆک هەیە ئەگەر ئەگەر بکرێ ئەو ئەو جاش و خۆفرۆشانە ئەوانەی کە لە سەنگەری بەعس بوون ئەوانە بوون یانی بەڕاستی لە ئەوەلی هەی یانی ورەی کرد خەڵکیان هینا خوارێ. بۆ ورەی خەڵکیان هینا خوارێ؟ چیان کرد؟ 22 ساڵە 22 ساڵە دەخۆن مەزرەعەی دەکەن لەو خوێنی ئەو مللەتێ بەس بە شۆڕی برا کوژی ئازانن. داوا لە سەرۆک بارزانی دەکەم کورد سەرکەوتوو دەبووی کورد هەموو جێگایەکی دەگریتن بەس ئەوانە دەرکات لە ڕیزەکانی پارتی لە ڕێزەکانی پێشمەرگە بەس ئەوەندەمان دەوێت زۆر زۆر سوپاس دەکەین. ئیشاڵڵا کورد سەرکەوتووە هەر سەرکەوتوینە هەموو گەلی کورد. بەڵێ کێمان لەگەرە؟ پۆڵا کاک پۆڵا فەرموو. سڵاو لە تۆ و لە بینەرانی ئێن ئاڕ تی و دەستخۆشی لە یەکەیەکەی پێشمەرگە قارەمانەکانی هەر پارچەی کوردستان ئێستا لە بەرەکانی جەنگ دەجەنگن بەرامبەر بە دوژمنانی کورد و کوردستان. کاکە کار ئەوەی لە بەغدا ڕوودەدات پەیوەندی بە بیرکردنەوە و عەقڵیەتی کوردە دەیان جار تووشی هەڵە بووینە کەواتە من بە هیچ شێوەک گەشبین نیم کێ بچێ بۆ بەغدا و چی بکا لەبەر ئەوەی لە کوردستان ئەو لایەنانەی خۆمان کوردستانین لە بەغدا عێراقچین من نازانێم کامیان هەڵدەبژێرین یەک لەوە بۆ نموونە کاتی خۆی لە بەرنامەکانی پێشووتر ساڵێک پێش ئێستا بە جەنابتم وت ئەو خیانەتە گەورەی نوێنەرانی کورد هەر 58یان هەموو لایەنەکان دووبارەی دەکەمەوە هەموو لایەنەکان کردیان لە پاییزی 2011 هاوکاری سوننە تیرۆرستەکانیان کرد وتیان ئەمریکا بڕۆ دەرێ کۆدەنگی نیشتیمانیمان هەبێ کەواتە ئەوان ئەمریکایان دەرکرد بە بێ چاوەڕوان کردنی بەدیل گوایە عەرەب باشترە لە ئەمریکا ئەوان نوێنەری ئێمە بوون من لە بەغدا بە تەواوی ڕەشبینم چونکە شتی دووبارە کراوەمان هەیە. بەڵێ دلشاد زاخۆ دیەلمەیە کاک دلشاد بزانین سەرنجاتە. کاک هەکار چۆنی باشی ئێوار باش. گەلێک سپاس باشتر. کەرەم کەی. سەبارەت تەوەر سەبارەت تەوەرێ تە ئەم بێژن عەرەب هەمین یەعنی ئاقلەک ڕەش هەیە و دلەک ڕەش هەیە بەرامبەر کوردا هیچ فەرقە هیچ عەرەبەکی نینە تو بێژی چ عەرەبەکی سنی بی شیعی بت 11 ساڵە برای من تەقریبەن شنگالی گومە گوندەکی عەرەبات پاراست چا زانی داعش هات یەکسەر هجوم کردنە مە ئەڤە 11 ساڵە کوردێ خو بو عەرەبی زد کوشتنێ هەر هەر عەرەب ئەو عەرەبە یە ساڵا بەری هەفتیە هەتا ڤێ گاڤێ ڤێجا هەک ئەمت بێژن ئەمش عێراقی جودا ببن هندی زیترە بۆ مە چێترە و ئەمێ ڕەحەتتر و ئەویتر بن. سەرە سەبارەت پێشمەرگەیە، پێشمەرگەیە ئەز خوەت ڤێرێ خوەی زاخۆ ئەز گۆری پێشمەرگەی مە خوە هەتا خانەقینێ شنگارە ئەز خوە گۆری پێشمەرگەیە دکم هەر پێشمەرگەکی هەرچی حزبەکێ بن سەرۆک بارزانی ساپان سەرۆک بارزانی بۆ کوردینیە دکم نە بۆ حزباتیە دکم چکو ئەv پێشمەرگە هاتە کورد کوشتنێ خوەش خانەقینێ هەتا شنگار چک هەر کەسەک هەمی زانت هەمی حزب بین هەمی تێدا بەشدار بین ئەز قوربانی پێشمەرگەی مە ئەو عەمرێ ئەو عەمرێ مە هەژ گۆری پێشمەرگەی ببن مەمنون سوپاس. بەلێ سوپاس سەرنجاتە بەختیار لە کەرکوکەوە. ئەم کاتە باش. سەر چاوم. باشی بەڕێز لەسەر سەبارەت بە تەوەرەکەت بەڕێزەکەم منیش وەکو ڕای زۆربەی خەڵکان هەر عارەبێک بێتە سەر تەخت منیش وایە بینم کە هیچ شتێک بەرامبەر بە کورد ناگەێنێت تێگە هیچ شتێ بۆ کورد ناکات لەبەر ئەوەی ئێمە بمانەوێ نەمانەوێ عارەب و کورد هەرچ کامێکیان بە عارەب بێتە سەر تەخت یان ئەگەر شیعە بێ ئێران نایەلێ گەر سوننە بێ دەوڵەتەکان تر نایەلێ هیچ لایەک نایەلن کورد ببێ بە شت ئێمە ئەبێ خۆمان هیمەت بکەین تا ئیتر هەچ کەسێک بێت لەسەرمان بێتە جواب با بێتە جواب بەڵام ئێمە وەکو پشت بەستن بەوان هیچ ئیسفادەیەکی نییە بەڕاستی ئەبێ خۆمان پشت بە خۆمان بەستین وەک ماڵی خۆمان پارێزگاری لە خاک و وڵاتی خۆمان بکەین هەر هەموومان بە مناڵ و بە ئافرت و بە پیاو بە هەموومانەوە ئەبێ دیفاعی لێ بکەین ئەبێ یەکەم شت خۆمان خۆمان بەخت بکەین دوای ئەوەی تر لەگەڵ خەڵکانێکی ترا ئەگەر هاوکاریمان بکەن مەمنونیان ئەبین. بەڵێ. کاک ئیدریس کەرەم کە؟ بەلێ ئێوار باش کاک هاوکار. باشتر. ئەد بێژم کاک هەکار ئارێشت مە و ئێت هەرێما کوردستانێ گەل بەغدا تەبعەن دو مەرک نایەنن گۆڕینا سەر و چاڤ گۆڕینا شەخسا پێویستە پێویستە لایەنێ شیعی نکە کو دێ دەسەڵاتێ وەرگریتن پێتڤیە باش ڕاستگوانە بێت گەل هەرێمێ و هەرێم جدی لەسەر گەلەک نقطە پڕاوسیت و مەرجێت یەت توند دانیتن و ئەف مەرجێت هەژی بێنە یەکلاییکردن چ لایێ خەلکی کوردستانێ ڤە ئەز حەز کەم پەرلەمانێ کوردستانێ وەک ڕاپرسیەکێ بکەتە سەر ئاستێ خەلکێکی یێ یێ شارەزا و یێ ڕەوشەنبیر ئایا هەرێما کوردستانێ چ دبێتن ژ بەغدا و چ بێتە کرن باشە پێتڤی ئەڤە هەج بەرچاو بێتە وەرگرتن نەب چەند هەکە بژن عەهد و سوزێت یەت ڤالا ئانژی تەوقیعەکە وەکین جارەدی مالکی کری و پێگیری پێ نەکری. خەلکی کوردستان زێدەتر تەحەمولا بەغدا ناکەتن پێتڤیە عێراق بێت زڤرتە دستوری عێراق بتە عێراق فێدرالی مگولێ نەبوو 8 ساڵی چووی ئێکیم بەس پرسی عێراق عێراق گوبیت عێراق فێدرالیش بلێ هەرێما کوردستانی پێتڤیە سونەژی گەل کوردا پێک بە فشاری بخەنە سەر بەغدا و ئێکلای بابەتە. کاک حەمید. ئەو کاتەتان باش لە هەولێری پایتەختەوە. سەر چاوم. دیارە تەوەرەکەت تەوەرێکی چاکە بەڕاستی کێشەکانی هەرێم و بەغدا بەڕاستی لە کاتێکدا کێشەکانمان ئێمە حەل دەبێ لە عێراقدا حکومەتێک دروست ببێ بەڕاستی کە تەواوی کار بکا بە تەواوی کار بکا بۆ سەروەرکردنی یاسا هەروەها بۆ دابینکردنی پابەند بێت بە تەواوەتی بۆ پابەندبوون بە بنەما و بە بنچینە و بە ستراکچەرەکانی دیموکراسیەت، هەروەها بە پاراستنی مافەکانی مرۆڤ و پابەندبوون بە دەستوور. یانی لە ڕاستیدا ئەو پەرلەمان و ئەو حکومەتە بە تەواوی دەبێت دوور بێ لە حیزب و لە ئایین و لە کەلەپوور و پەرلەمان و حکومەتێکی بێلایەن بێ بە تەواوی نابێت گوێ بداتە هیچ پێکهاتەیەک جیاوازی بکات لە دوورایەکی یەکسان و هەمووان ببینێ لەسەر بنەمای شایستەبوون نەک لەسەر بنەمای ناو و لەسەر بنەمای ئینتیبای ئینتیمای مەسەری مەسەبی و تایفی ئەمە شیعەیە و ئەوە کوردە و ئەوە سونیە یەعنی زیاتر تەئسیری کەلەپوور زیاتر لەناو ئەو پەرلەمانەدا هەیە زۆر خەڵک بە کێشەی ئاینی بە کێشەی ئاینی دەبینەوە بەڵام من بە ڕای خۆم بۆ عێراقیەکان زیاتر کەلەپوور کار دەکات، کەلەپووری عەرەبی، کەلەپووری شیعی، کەلەپووری سونی، کەلەپووری کوردی، ئەمانە دەبێ هەموو دوور بخرێن. بەڵێ بەڵێ بەرزان ئەوەی لە ئیراق ئەگوزەرێ ئایا بە ڕای ئێوە گۆرینی دەموچاوەکان ئەتوانێت کێشەکانی ئیراق چارەسەر بکە بە تایبەتی لە ئێستادا کە کێشەیەکی زۆر لە ئیراق کەڵەکە بووە کێشەی ناوچە سونیەکان حتا کێشە لە ناوماڵی شیعە خۆیان کێشەکانی هەرێمی کوردستان لەگەل بەغدا ئایا بە گۆرینی دەموچاو بە هێنانی لەسەر کورسی سەرۆک وەزیرانی کەسێکی تر ئەمە توانێت کێشەکان چارەسەر بکە ئانەمە ڕەبتی بەوە هەیە بە ئیرادەی ئەوە یەکێکێ بتوانێت فعلا گۆڕانکاری لە کوی سیستەمی سیاسی لە عێراق بکرێت هەمووی پابندی دەستور بن لامان کاتدا پابندی ئەو تەوافقانە بن ئەو ڕێککەوتنە بن کە حکوومەت لەسەر پێک هێنەرەوە چۆن لە حکوومەتی ناری مالکی کە لە کابینەکەی دووەمیە لە هەولێر پێک هات کە کورد تا ئێستاش تومەتبارەکە کە پابندی ئەو ڕێککەوتننامە نەبوو حتا کورد لەگەل بەغدا بووە بێژگە لەوە لە نێوان لایەنە سوننەکان و شیعەکان و کوردەکانیشە بووە. پێتان وایە حەیدەر عەبادی بتوانێ کێشەکان چارەسەر بکا؟ ئایا عەسای سیحری بەدەستەوەیە بتوانێ ئەو ئیراقی ئێستا ڕووبەڕووی ئەو هەموو هەڕەشە ئەو هەموو مەترسی و ئەو هەموو کێشەکان بتەوێ لە فترێکە هەموو کێشەکان چارەسەر بکا هیچ نەبێ لە ماوەی مانگێکە لە ماوەی مانگێکا توانێ حکوومەتەکەی پێک بێنێ؟ بەڵێ شنە لە سلێمانی. مەرحەبا. سەرچاو. دەستخۆشی تەوەرەکە لێکەم. زۆر سپاس. هیوادارم دوای ئەم شەڕە کورد خۆی یەکخا یەک هێزی نیشتیمانی هەبێ لە جیاتی باڵەخانەکانیان و کارگەکانیان لە وڵاتان ئیتر هێزێکی دیفاعی وا کۆکەنەوە و چەک و جبەخانەیەک هەبێ کە کورد لە تەنگانا بتوانێ دیفاع لە خۆی بکا هەرچەنە پێشمەرگەکان لێبڕاوانە شەهیدەم لە پێناوی ئەم ڕۆژەی کوردستانا و ئەوان هەر بە سینە سافەکەی جاران دیفاع لە کورد دەکەن بەڵام ساڵی 1991 و ئەم جارەش بە ئاشکرا مەحاشا هەڵنەگرێ هێزی هاوپەیمانی فریای کورد کەوت سپاس بۆ خوا خوا لێیان ڕازی بێ هیوادارم هەڵبژاردنی حەیدەر عەبادی ئەم جارەش کورد نەخاتەوە گۆمێکی ترەوە چونکە کورد ئەگەر باوەشی کرد بە یەکێکە عادەتمان وایە وا ئیگرین لە ئاخیرا وەکو مار پێمانەوەیە مالیکیش بیدایەت زۆر لە ئێسەی حەیدەر عەبادی باشتر بوو من پێم وایە نە مالیکی و نە حەیدەر عەبادی هیچ جیاوازیەکیان نیە تەنها میکیاج کردنە بۆ ئەمڕۆی سیاسەتەکەیان و هیچی تر بەڵام ئەوەی گرنگە بۆ کورد ئەوەیە بزانێ حەیدەر عەبادی ئەو کێشانەی کە مالیکی چارەسەری نەکردوە لە بۆ کورد بە حەیدەر عەبادی بکرێ ئەگەر نەکرا ئەوا ئێمە هیچ کاتێ عەرەبەکان جیاوازیان نیە لای ئێمە تەنها ئەوەیە خۆمان بە عەقڵی خۆمان و بە ژێرخانێکی ئابوری و بە یەکڕیزی بتوانین چارەسەر کێشەکانمان بکەین. بەڵێ. دەست خۆشی لێ. بەڵێ سوپاس. کێمانە گەلە؟ کاک دانا؟ بەڵێ. فەرموو. دەستێکی دەست خۆشیتان لێ دەکەم بۆ بەرنامە جوانە. بەڵێ سپاس بۆ تۆ فەرموو. پیرۆزبایی لە سەردەم هەموو پێشمەرگەکانی پارتی و یەکێتی و گۆڕان و هەرچی حیزبی کوردستانیە پەکەکە و گەریلا و دەست خۆشیان لێ دەکەم بەس ئامانجێکی ئێمە پێم خۆشە چیدی فەرشی سوور ڕانەخرێ لە پێش هیچ عارەبێک چونکە عارەب هەر کاتێک کە کوردێک بینی مەڕ لەگە گورگ ئاوی خواردەوە ئەو کاتە باوەڕ بەوەی بکەین کە عارەب لەگە کورد تەبا دەبێ و چاک دەبێ عارەب دایمە ناوی مۆخی خیانەتە خیانەت لە عارەبەوە هەڵقۆڵاوە فەرموو ئێستا ئەو کوردانەی ئێمە ئەو پێشمەرگانەی ئێمە شەڕیان بۆ دەکەن لە دوای هەموو شتێک تەقەیان لێ دەکەن دەیان کوژن ئێستا بە چ هانایەک داواکاریم لە سەرۆکی هەرێمە چیدی فەرشی سوور ڕانەخرێ لە پێش دەمی ئەو عارەبانەی کە دێن سەردانی هەولێر دەکەن و عەرزی 90 دەفتەری پێشکەش بە کوڕی مالیکی و سەدان عارەبی کەی وەکو مالیکی هەنە کە پێشوازیان لێ کردوون. داواکارم چیدی کورد یەکدی نەفرۆشێ، کورد پشتگیری یەکدی بکەن. هەر ئەوەندە ڕێز و احترام بەڵێ بەڵێ سپاس کاک عەلی فەرموو. کاکە کارم کاتە باش. سەر چاوم. خۆشیتان لێم کاک هەروام بە عەکسی خەڵکەوە ئەمەوێ بۆچوونی خۆم بڵێم. بەڵێ. بەڕاستیم ئەوەی کە ئێمە بینیومانە چەنەها ساڵە کورد خۆی هەلی بۆ ڕەخساوە کورد خۆی شتی بۆ خۆی نەکردووە بە بەڵگەوە لەوانەیە خەڵکانێکیش هەر پشتگیریم بکات کاکە ئێمە ئەنواع پۆستمان هەبووە ئەنواع هەلمان بۆ ڕەخساوە ئەنواع شتمان بۆ کراوە خۆمان بەڕاستی نەچوین بە پیرێوە و سەرۆک کۆمار لە ئێمەیە ئەنواع بەرپرسی بەغا ئیسەر لەوێ چی ئەکەن ئەگەر هیچیان بۆ ناکرێ ئەوە ئەوە ساڵێکە و دوانە و دەیە ئەگەر هیچیان بۆ کوردستان بۆ ناکرێ ئەی بۆ نایەنەوە کاکە ئەگەر بۆیشان ئەکرێ دەبا بیکەن و ئەم خەڵکە بێ دەنگ بکەن. بە بۆچوونی من کاکە کار هەموو ئەم شتانە خۆمان لە دەستمان داوە و خۆمان بە خۆمانمان نەکردووە. بۆ گلەیی لە عارەب بکەین کاکە؟ ڕێزم هەیە ئەمە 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 پشتگیری عارەب نییە. خۆمان کاکە سەرۆک کۆمار لە زەحمەت نەبێت 600 ساڵ بزانم هەموو کە کە کولی هەموو شتێ بەدەست ئەو بووە ئایا چی کردووە بۆ کوردستان؟ ئایا چ قەرارێکی دەرکردووە؟ ئایا چی کردووە؟ زەحمەت نەبێ با ئەو خەڵکانە کە گلەیی ئەکەن بە من بڵێن بزانم ئەم هەلانە هەموو خۆمان لە دەستمان نەداوە کاکە کار بە بۆچونی من ئەمن بە عەکسی خەڵکەوە هەمووی خۆمان لە دەستمان داوە و خۆمان ئەم ئەستۆ بیکەین و دەستخۆشیت لێکەم. وەلی سوپاس کاک عەلی ئەوەی تۆ ئەلێی دوێنێ سەرنجی یەکێک لە پەرلەمانتارەکانی ئێراق بۆ خولی ئێستا کە ئەوە یەکێک لە پرسیارەکان بوو بوو ئێستا کێشەکانی کورد لەوێ چارەسەر نەکراوە خۆی وتی کە ئێمە کورد لەبەرئەوە تا ئێستا خاوەن ئەجندا و خاوەن ستراتیجێکی نەتەوەیی هاوبەشی کوردستانی نەبووین لە بەغدا کە هەموومان لەسەر متەفق بین هەموومان لە چارچێوەی بەرنامەیەکی گەلاڵەکراوی کوردستانی ڕاستەقینە لە بەغدا بتوانین ئیش بکەن لەبەرئەوە بوو یەکێک لە سەبەبە ڕەئیسەکان. بێگومان کورد هەر کاتێ بەهێز بێ وەکو ئێستا کە لە مەیدانە لە ڕووی هێزی چەکداری هەر چار پارچەی کوردستان کورد خاوەن هێزە فەرموو ئەو داعشەی کە چەند چەند سەعاتێک شارێکی چار ملیونی وەکو موسل گرت توانی بێتە بە کە پێشڕەویش بکا یەکسەر هەر فترەیەک لەو شوێنە دەرکەن. ئەمە تا چەند ئەکرێ ببێتە ئەزموونێک بۆ سەرکردە سیاسیەکان بۆ ئەحزابەکانی کورد بۆ ئەندامانی پارلەمانی عێراق کە ئەوان تەنها نوێنەرایەتی حزبەکانیان ناکەن ئەوان ئەتوانن شەهادەی ئەوە بدەن کە ئەوانەی دەنگیان بەوان داوە خەلکی کوردستان هەموو ئەندام و لایەنگرانی حزبەکانیانن ئان لە دەرەوەی ئەوانیش خەلکی دەنگیان بۆ دا ئان حەتا ئەندام و لایەنگرە حزبەکانیشیان بن ئایا خەلکی کوردستانین ئەوانیش ئەوانیش بچی دەنگیان پێداوە تا چەند گرنگە نوێنەرەکانی کورد لە ئیراقە لە بەغدایە چ پەڕلەمانتاران چ سەرۆک کۆمار چ وەزیرەکان لە داهاتوودا و چ مودیر عامەکان و بەرپرسە سەربازیەکان فەرماندەی هێز ئاسمانی سوپاسالار ئیراق نازانم چی هەمووی کوردن یانی تا چەند گرنگە ئەمانە هەموو ئیرادەیەکی نەتەوەی و نیشتیمانی هاوبەشیان هەبێ هەموو پێکەوە تیمێک لە بەغدا دروست کەن لەم تیمەیە خۆیان بتوانن گەڵاڵەی بەرنامەیە بکەن بە هاوبەشی بچنە بەغدا خۆ ئەوەندە لایەنی بەرامبەر ئەوەندە بەقوەت و بەهێز و لە کورد زاناتر و تێگەیشتتر و سیاسیتر نییە بێت هەموو کاتێک ڕەوشەکە وا بێت. تا چەند گرنگە کوردیش لەمەودوا لە پەرلەمانی ئیراقە، لە ئەنجومەنی نوێنەران، ئەنجومەنی وەزیرانی ئیراقە، لە لە هێزە چەکدارەکانی ئیراقە یاریچییەکی سیاسی زۆر فەعال و بەهێز بێ بەڕێزان تا چەند گرنگە؟ بەڵێ کێمان لەگەلە؟ کاک حسێن فەرموو. حسێن لە بازیانەوە. فەرموو کاک حسێن لە بازیانەوە بەڵێ. دەستخۆشی ئەو سەرکەوتنانە لە هێزی پێشمەرگە ئەکەین. بەڵێ. هیوای سەلامەتیان بۆ خوازین ئیشەڵا سەرکەوتوو بن. من داواکارێکم هەیە لە خەڵکی هەرێمی کوردستان کە چاوەڕێی بەغا نەکەن و چاوەڕێی حەیدەری نەکەن وەک ئەوانی تر. لەبەرئەوەی ئێمە پێشمەرگە لە دوای 2003 وە ئیمتیازات و هەموو شتێکی لە لای حکومەتی عێراقیە و مەسولەکانی خۆشمان ئەڵێن ئەبێ چاوەڕێی بەغا بکەین کە ئەم ئیمتیازاتە وەربگیرێن. من داوا ئەکەم ئێمە مەسولەکانی خۆمان، سەرۆکی هەرێم، ئەمانە ئیمتیازاتی پێشمەرگە نایەن لەم کاتەیا کە پێشمەرگە پێویستی بە ئیمتیازات و بە موچە هەیە موچەکانیان بۆ چا ناکەن؟ لە بیدایەتی ئەم کێشانەیا وتیان دەرماڵەی ختورە بۆ هێزی پێشمەرگە سەرفەکرێ، ژن و مناڵیان بۆ بەسرێ، وەزعیان باشەکرێ، تا ئێستا هیچ شتێک نەکراوە. ئەندام پەرلەمانە بەڕێزەکان تا ئێستا هیچ هەوڵێکیان نەداوە بۆ هێزی پێشمەرگە. جا من ئەڵێم بە خەڵکی هەرێمی کوردستان ئەڵێم ئێمە سەرکردەکانی خۆمان هەوڵمان بۆ نادەن و چاویان لێمان نییە، ئینجا چ چاوێکمان لە حکومەتی ئێراقی بێ کە ئەوان ئێمە دەستیان ئاگایان لە ئێمە بێ و هاوکاری ئێمە بکەن. من داوایەکم هەیە ئەڵێم ئێستا کاتی ئەوە هاتووە کورد بۆ خۆی هەوڵ بۆ خۆی با، هەوڵ بۆ هێزی پێشمەرگە با و ئەمە کاتێکی زۆر زۆر ناسک و هەستیارە. بەڵێ ناوبەرەکی بەڵێ زۆر سپاس ناوبەرەکی و دێ بەردەوام بین. بەڵێ بەرێزان لەسەر ڕەوشەکە مام قادرمان لەگەلە بەڵێ مام قادر. ئەو کاتە دواش ئێوارەت سەرچام باش هاورێ دێرینی بەرنامەی مایکی خەلیک. بەڵێ بەڵێ ئاگام لێیە. ئەوجە برام ئێستا ئەو جوهەی کە ئێستا هەیە شارستانیە لە کاتی خۆشی ئەو کابرایەکەی دیشمان لادا ئیبراهیم جەعفەری. چاوەڕوانی چی لێ دەکرێ ئەوانە کار بۆ کورد بکەن بەڵام کورد با پەلە نەکا با بەشدار بی بزانین کەلەنەکان چیە ئەوانە کە نایەنەوێ کار لۆ هەرێمی کوردستان بکەن وەکی خۆت گۆتەنی ئەندام بەرلەمانەکانی بەغدایێ سەرۆک کۆمار ئێستا سەرۆک کۆمار دەورێکی زۆر باشی هەبوو لۆ ئەوەی پێش تەقاند پێدەگەی تانی بۆ ئەوەی ئەو حەیدەر عەبادی کاندی بکرێتەوە دەستەکی باڵای هەبوو لەوەی کە مالیکی خۆی کاندی نەکاتەوە ئەمن دەستخۆشی لێ دەکەم پێویستە هەموویان وەکو کاک فوادی دەستیان هەبی لە گۆڕانکاریەکان و ئەو هەڵانەی کە لە کاتی خۆی مالیکی کردیتی ئەگەر بێت و ئەوانە چارەسەری بکەن ئەوە باشە ئەگەر نا هیچ چاوەڕوان لە بەغدایە ناکرێ دەگەرێ ڕێز. بەڵێ. بەڵێ تەماشەوانی نێژا ڤەنها لە ئیراقێ دقەومە گەل و پرۆسێسا سیاسی وەکو دبێژن ڕاگهات کە ڕاگرتن دە هەمان دەمدا پڕانیا ڤان کێشن لە ئیراقێ دقەومن دبێژن سەبەب شێوازێ ئیدارەکردنا ڤی وڵاتێ بی ژارێ کەسێ یەکەمێ پرێڤەبرنا وڵاتێ ئەویش نوری مالیکی سەرەک وەزیرێن ئیراقێ yên berê bû. ئایا دە نهادا ئەف کەسێ هاتی کو ئەویش کەسێکی نزیکی نوری مالیکی بوو بێگومان ئەو دکارە vê van kêşan çareser bike. An aliyên siyasî ev ê diçine prosesa siyasî li Iraqê ew ê di hikûmetê de beşdar bin, pêwîste li ser çi ecenda û ser çi ştêkê tê de beşdar bin. Pêştir kesekê got Kurd wesa ye heker êkê baweş girî wesa tund girî dîmayekê bîtemar jê. Aya giring e yanî ev e nîşana hande ye wekî vê xatûnê li Silêmaniyê gotî ku Kurd bi atifî siyasetê dikin. Aya bi atifî siyasetkirin û zî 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 guhdarîkirin û qenaetînan bi mucamilat û bi sozên beramber pêwîst e an pêwîst e Kurd bi siyasetekî hekîmane û stratejîkî hevbeş û mantiqî û waqiî û bi wereqên zext ku nûkê gelek wereqên hêz di destê Kurdan de hene biçite Bexda beşdariya vê hikûmeta taze bike. Kak Newzad fermo. کاک ئەم کاتەت باش. سەر چاو. وەڵا بە بۆچونی من ئەگەر مالیکی بێ غیر مالیکی بێ جارێ ئەوان با لە کوردستان کوردستانی خۆمانیان کردە دە پێنج پارچەوە با بە کوردستانەکان تریەوە ئەبین هەشت پارچە نۆ پارچە جارێ ئەوان با لە کوردستانی خۆمانە هێزی پێشمەرگە بکەن بە نیشتمانی نەتەوەی 423 هەزار پێشمەرگایە 400ەکەی دیار نییە وەرە چۆن پێشمەرگە ڕادیان بۆ زیاد کەین 423 هەزار ڕادیان بۆ زیاد کەین بیکەی ئەداگە 23 هەزارەکە بێ یا 50 هەزار بێ یا 70 هەزار بێ ئەتوانی ڕازی بکەی بە دوو ملیۆن دوایش بە ئەوان هەتا ئێستاکە ڕێگرن لەسەر ئەوەی دەستورێکمان هەبێ با جارێ دەستورێک تۆکمە دانەن بۆ کوردستان جارێ با یاسا سەروەر کەن داواکاری گشتی بەهێز کەن و بەتوانای کەن جارێ با ئەو قەیرانەی ناو خۆمان کۆتایی پێ بێنن جارێ هیچ ئەوانەی بەغا با مخەوەر بن ساحێب قەرار بن داواکاری ئێمە چیە هەموویان ئەزانن نەگەڕێنەوە پرس بە هیچ کەسێ بکەن لە کوردستانا خۆیان ساحێب قەرار بن ماوەی شەش مانگ دانان ئەو خاڵانەمان بۆ جێبەجێ ئەکەن لەم شاش مانگەیە خاڵێکیان جێبەجێ ئەهل وەسانن نوێی کرد ئەو ساحێب کرد کاتێکیش ئەگەر تو ساحێب بکەی کە تو هێزی پێشمەرگە نەکەی بە نیشتمانی و نەتەوە. بەڵێ سیپان دۆکێ. بەلێ. کەرم کە. کاک سیپان کەرم کە. بەڕێز چاوانی باشی؟ ئەم باشین کەرم کە. بەڕێز بەڕێز بو سەبارەت پێشمەرگەی. ئەرێ. بو پێشمەرگە یعنی پێشمەرگە ڕاتبی هێت بە هەندێک پێشمەرگە 400 هزارە و ناگەین حتا سەرەی ئەرێ. و ناگەین حتا سەرەی بوو ئەوە کرێدارە ئەوە نیوە ڕاتبی چوو و یا دویش یاریکا یا پێشمەرگەی چاوێ خودێ لێ بیت بارزانی بارزانی چاوێ خودێ بیت چاوێ خودێ لێ بیت خودێ بوومە مەسعود بارزانی بریتن ئەگەر مەسعود بارزانی نەبیت ئەم کورد چنینی و ئەم کی مروڤین و ئەگە مەسعود بارزانی ئەس تیڤیت کە مەسعود بارزانی داخوازەکی یعنی وەکی نابێژن بوو پشتەوانیا پێشمەرگەی پتر کەتن و چاوێ خودێ لێ بیت گەلەک کەتن ژی. بەستە گلەی هەنە تو دبێژی کێمە معاشە پێشمەرگە هاتە نیڤایێ ڤێ تێرا ناکەت. بەلێ و عەرەبا ژی بجارە یعنی عەرەب هەمۆ ڤێ بجارەکێ نەمینەت کوردستان یعنی یعنی جەریمەی عەرەبت کوردستانێ دا بیتن. بەڵێ بەلێ کاک سیپان گرنگە سەرنجاتان دەرباز بیت وەکو تو دبێژی ئەف ڕێژە پێشمەرگان دادنە تەعین کرن گەلەوە پێشمەرگێن تەین بە زابت بە ناڤ و نیشان بە بن دیوار و بن ماڵا خوارێ نشتی دن هادا شەڕە بۆ ئەو ناچنە جەپەی. ئایا هەندێک کەس هەنە لەسەر حسێبا پێشمەرگە تەقاعد کرنە؟ بوو ناکە ناچنە جەپەی ئەوان ڕۆژێکی پێشمەرگاتی البەرین و کێ کریە ئەکە نەکێ بی بوون و کەنایان تاویز کەن ئەف شەڕەفەوی وەربگرن کو جارەکە دن ببنە پێشمەرگە ئەگەر ڕۆژێکش ڕۆژا دژی پێشمەرگە بوو بەشکەم گوناهاوان بێتە مەسح کردن بۆ نمونە مستەشار هەنە گەلەکەندن ئایا ئەف کەسێن سەرناوێ پێشمەرگا سەر حسابا پێشمەرگا پارەکە خەیالی وەرگرن و دو سێ ساڵێت خواندنێ ژی نەبوونە و زابطن و حتا داویێ هونەرمەند و نظام چیە هەموو سەر حسێبا پێشمەرگا کردنە زابط و میلازم و ڤێجار ئەف ڕتبێت عەسکەری کە هەمیش بیرا منین ئەز گەلێک شارەزا نیمە تێدا کیڤە ناهێ ئەنها بۆ ناچنە جەپەی شەڕی بکەن ئەم بەس بوو پارە هاتنە وەرگرتن ئەم بەس بۆ هەندێ پارە وەرگن سەر حسێبا پێشمەرگە تا چەند گرنگە هێزێکە نیشتیمانیە ڕاستەقینە هەبیت هێزێکە تەسفیەکەری فلتەرێت ئەساسی را دەرباز بیت ئەف هێزە یە متدرب و مسلح و قودان ئیرادە بیتن ئیمکانیاتێت مادی و مەعنەوی و یەن تەکنۆلۆجیەکە هێزە عەسکەری دەستا دەبن نەک بڤی ئاوایی هەر کەسێکی ڕابی واستایک هەبی دنگ و کاناڤی ڤێ بنیویسن عەقید و مەقید و حەتا داویێ ماڵا خۆ ڕینشتی بی نکە ئیحتیمالە کا خۆ دەزانید کیش کونجیکی را خۆ ڤەشارتبید ژبەر کو شەڕە نەوێرید ماڵ دەرکەوی بچتە شەڕی. تا چەند گرنگە ڤی چارچوویدا وەزارەتا پێشمەرگە و فەرماندەی گشتی هێزێن چەکدارێن کوردستانێ ئەڤێ یەکێ تەسفیە بکەت و هێزێکی ڕاستەقینەیا چەکدار هەبی ژبەر کو دڤێ گەرم و ڤێ مەشاکلێت ڕۆژهەڵاتا ناڤین کە کوردستان ژی خودێ قەدارا مەهولێ کریە وڵاتێ مە ژی دڤێ ڕۆژهەڵاتا ناڤیندایە هەموو گاڤا شەڕە تا چەند گرنگە ڤی چارچوویدا هێزێکێ کەمەرشکێن ددانشکێن یا بقوەتا کوردان هەبیت بەڵێ. کاک ئاریان فەرموو. ئێوارە باش. سەر چاوم کاک ئاریان. برای بەڕێزم دوسێ و پرسیار لێ بکەم برادەرانی گۆڕان دەڵێن یاسا سەروەر بێ کورە گە یاسا سەروەر با دەبوو بۆ دانای ئەحمەد مەجید یاسا سەروەر بایە نەک بۆ خەڵکیکە باسی هێزی پێشمەرگەی دەکەن بە نیشتیمانی بێ ئەو پێشمەرگانە کە ئێستا خۆیان بە کوشت دەن. بەڵێ بەڵێ کاک ئاریان. یاسا ئەوەیە کە بۆ هەموو کەس سەروەر بێت. ئەوانەی کە خۆشیان بە کوشت دەدەن ئەوە بۆ نیشتیمانە نەک بۆ یەکێتی. با یەکێتیان خۆش بێ عەیبی تێدا نیە خۆ یەکێتیان سەر بە یەکێتی نا بەڵام خۆ بۆ نیشتیمان خۆیان بە کوشت دەدەن. سوپاست دەکەم و تەواو خوان لەگەڵ. بەڵێ ڕێباسمان لەگەلە. ڕێناس فەرموو ڕێناس. بەڵێ ئێوارەیەکی ئارام. بەڵێ. خۆشی بەرنامەکە لێ دەکەم. بەڵێ ڕێناسان. سەبارەت بۆ چۆرانە بەڕاستی پێویستە یانی حکوومەتی هەرێمی کوردستان دەستخۆشی لە هەموو پێشمەرگەک دەکەمەوە و هیوادارم پێشەکی دەستخۆشیان لێ دەکەم بە هیوام هەندە مووچەیان زۆر بیتن بەڕاستی ئێمە زۆر سوپاسە دەکەن کە هەموومان دەپارێزن و ئەو دوو شەهید و بەڕاستی پێشمەرگە لە پێشەوەی هەموو شتێکە بەڕاستی هیوادارم مووچەیەکی زۆریان هەبێت بەڵام با بێینە سەر تەوەرەکە سەبارەت بەو تەوەرانە بەڕاستی پێویستە حکوومەتی هەرێمی کوردستان زۆر بە وریایی مامەڵە لەگەر ئەو وەزعە بکاتن بەڕاستی ئەگەر ئێمە تەمەشا بەداخەوە هیوادارین دووبارە پەیوەندی بکاتەوە خاتونە. کاک عوسمان دینارتێ چ هەیە؟ کاکە کار چاوانێ. گەلێک سوپاس. گەل یەزن تا دینارتێ چ هەیە گەلو؟ زۆر باشە کاکە کار زۆر باشە بەس وەزعێ کوردستان عام باش نییە چونکی ئەنێ هەوارە زۆر هاتنە مەنتەقێ و عەیشێ مەنتەقێ زۆر نەخۆش بۆیە و حەتا مەدرەسە پر بۆنە و بن دار هەمی پر بۆنە و گەڵی هەموو پر بووینە و ئێدیر خودێ خودێ بەڵای سەرێ کەسێ نەینە کەیرینا وسایە جاران ئەم ژی چونیە چیا و شکەفت پر بوون. ئەرێ کەرم کە. بەلێ کاکە کار بەڕاستی ئەلۆ. بەلێ. کاک کار بەڕاستی یعنی یعنی ئەم ئەوڕۆ خو گەل عەرەبان ئێگلایی بکەینەوە چێترە کو ئەم سبەی خو ئێگلای بکەنەوە چونکی کە عەرەب ئایا قورئان بێت ئەشەد کوفرا ونفاقا الأعراب عەرەب عێراقش خەر ئەعرابە بەڕاستی بەڕاستی یعنی کەسێک عەرەب عێراقێ مە باش نەدیتە ئەز بەری دو ساڵە چوومە بەغدا چوومە دایرە کرد دایرە زیندانی سیاسی من گوتە ئەز ئەقلیم کوردستان هاتی گوتە نینە شتێک ماوێ ئەقلیم کوردستان گوتە کەسێک ناوێ ئەقلیمی کوردستان ناخوێت عێراق خەر یەکە و گوت هەکە ڕەشوڵە شمال الحبیب نەگوتە شمال الحبیبە. نا گوتە من ئەقلیم کوردستان نینە ناوێ ئەقلیم کوردستان نییە عێراق خەر یەکە کەشوڵە کە بیت ئەڤ دایرەیە دەچیت ناوێ عێراقێ دەچیت چ ئەقلیم نینە استاد سێروان گوتە سەر سێروان مەسلێ کوردا الوێر حرەکەتە شوڵە کە پێ بکات باجەکە بدەنە بێت بڵام شوێکی عینی کەربێت خۆم بکرن و بێجێت خۆم بکرن لەو مە بێژنە عەرەبێ باش عێراقێ دانینە ئەعرابن خەر ئەعرابن چ عەرەب نینە ئەوجا ئەورو چێدرا ئەم خول گەلڤان بەلێ کاک عوسمان بەلێ کاک عوسمان یاپوان نینە گەلەکان هەوڵدان کوردان لەسەر ئەردێ نەهێلن بەس کوردستان هەیە کوردستان و نەتەوێ کورد لەڤێ دەڤەرێ دێرینترین نەتەوە و مزەحیترین نەتەوە و ڕاستەقینەترین و ئینسانپەروەرترین نەتەوە یە ئەڤە نەک عەرەبەک و نەک تورک و نەک فارس و کەس نەشێتین کاریە ڤێ بکە ئەوی یەوە گوتیەتە ji ber ku wextê te behsê vê eqlîm Kurdistan eqlîm jî niye Kurdistan e tewa başûrê Kurdistanê ye ew eqlîm jî nizanim îzafeyekê pê vê ka çawa hatiye pê vekirin belê. Ki. کاک هیوا. فەرموو. ئەم کاتەتان باش قوربان. سەرچاوم. وەڵا ئەوەی ڕاستی بێ من دەمەوێت لەسەر ئەم ئاوارانەی عەرەبەکان بکەم کە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە. من قەزای تۆ ساڵ کاکەم وەکو پێشمەرگەیەک قەناعەتم پێ بکە سنوورەکەمان سنوورێکی خۆتان ئەزانن کارەساتبار و ئەنفالبارە بەڕاستی ئەم زۆری ئەم عەرەبانە و تێکەڵاو پێکەڵاوی ئەم عەرەبانە وای کردووە ترس و دڵەڕاوکێ دایکێکی ترسان و کارنامە بیرانەوە بەڕاستی وەک بەڵێ. بەڵێ لەیلا لەگەلمانە لە سلێمانی فەرموو. کاتۆ باش بەڕێزم. سەر چاوم. من وەکو خۆم و ڕای خۆم. بەڵێ. کە ڕەنگە ڕای هەزارەها خەڵکیش بێت. کورد قابیلی ئازا کورد قەیدی ئازادی نازانێ. کورد قەیدی ئازادی نازانێ. پێشمەرگە لە هەموو شۆڕشەکانا لە پێناوی کوردا خۆی یاوە بە کوشت. بەڵام کە دنیا ئازاد ئەبێ و دنیا ئەکەوێتە ئاشایسی، لەبەر دەسەڵات، لەبەر کورسی، لەبەر بەرژەوەندی حیزبی خۆیان، بەڵێ. چ ئارامیە لە کوردستانا بوو، چ ئارامیە بە تایبەتی لە شاری سلێمانیا بوو، بەس تەنها لەبەر دەسەڵات چیان کرد، چ ئاژاوایەکیان خستە شاری سلێمانی، چ ناحەقیەکیان کرد بەم شارە ئارامە کە لە هەموو جیهانا شاری وا خۆش و ئارام نەبووە. ئێستاش مشکیلەیە، ئێستاش لە ڕووی ئەمنیەوە شارێکی ئارامە، کوردستان ئارامە بە گشتی. ئارامە بەڵام سەیرکە قەیریان نەزانی بەڵام نازانم ئەو کەسانەی کە ئارامیان لێ تێگا لە شاری سلێمانی ئەبێ چی بە ویژدانی خۆیان بڵێن حکومەت ئەوەی نەکرد چی ئەوەی نەکرد چی ئەوەی نەکرد هی وابوو ساحێبی پێنج دەفتەر بوو ئەچوو بەس یەگرتە پەنجەرەی حکومەت ئەی تۆ لە سایەی حکومەتە یەکەم لە سایەی خوای گەورە دەسو کەوتوو دووهەم لە سایەی ئەم ئارامیان کە دەسو کەوت. بەڵێ بەڵێ بەڕێزان بەڵێ ئەوە سەرنجە خەلکی بۆ ئێمە هیوادارین سەرنجی خەلکی کوردستان گەشتبێت لەبەر ئەوەی بۆ ئێمە لێرە گرنگە و بەرنامەی ڕاستەقینەی خەلکی کوردستانە کە خەلک پەیوەندی ئەکا بێگومان سەرنجی هەیە خەلک خاوەن بڕیارە خەلکە کە کوی سیستەمی ئەم وڵاتە پێک هێنرێ بە دەنگی خەلک بە ئیرادەی خەلک بە هێز و بازووی خەلک لەبەر ئەوە هیوادارین سەرنجی خەلک بە هەموو بوچون و بە هەموو بوچونە جیاوازەکانەوە کە لە زاخۆ تا خانەقین خەلک بەردەوام پەیوەندیەکە لە ئەوروپا لە کەنەدا لە ئەمریکا لە هەموو شوێنێک لەم بەرنامە وەکو مینبەرە ڕاستەقینەکەی خۆیان پەیوەندیەکەن ئێمەش هیواردانی لێرەوە سەرنجی خەلکی کوردستان بۆ لایەنە پەیوەندیدارەکان گەشتبێت بە تایبەتی زیاتر سەرنجیان بۆ ئەحزابە سیاسیەکان بۆ نوێنەرەکانی کورد بەرپرسەکانی کوردە لەوەی خەلکی کوردستان نەخشە ڕێگا بۆ دانێن لە هەموو پەیوەندیەکانیشا باس ئەوە کەن پێویستە کورد، ئەمە یەکێکە لەو لێدوانانەی ڕوژانە ئەو پەیوەندیانەی لە بەرنامەکە دێ، پێویستە کورد هەڵەکانی ڕابردوو دووبارە نەکاتەوە. کورد ئیرادەیەکی هاوبەش، سیاسەتێکی هاوبەش، پێکەوە بوونێکی هاوبەش، قەناعەتێکی هاوبەشی کوردستانی هەبێ، هەمووان بۆ خزمەتکردنی ئەم وڵاتە هەوڵدەدەن کە ئەمە یەکێکە لە ڕۆژانە کە بێگومان خەونێکە سەدان ساڵیش پێش ئێستا شاعێرەکانی کوردیش لەسەر ئەمە چەندین شعریان وتووە کە پێویستە کورد تێک بێ. هیوادارین سەرنجی خەلکی کوردستان گەشتبێت هیوادارین لەبەرئەوەی گرنگە ئەمە بەڵێ هەتا سبەی ڤێرە جارێکی دن ئەم خزمەتات کەین تەماشەوانن گەلێک هێژا کوردستان ئاڤادان وڵاتێ مە پاراستی هێزا پێشمەرگە سەرکەتی هینجی بەختەوەر بن.